سڵاو خۆشەویستانم، خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە بەرنامەی پەیامی تۆ دەبینەوە میانی ماڵەکانتان بە ئومێدەوەی بابەتی ئەم جارەشمان خزمەت بە ئێوەی ئازیز و خۆشەویست بگەێنێت. بەڕێزان ئەمڕۆ هاتوون بە نێو بازاڕ و دەمانەوێت لەسەر هۆڕین لێدان گفتوگۆ بکەین. ئایا تۆی شۆفێر ڕۆژانە چەند هۆڕین لێ ئەدەی؟ ئایا تۆی شۆفێر ڕۆژانە چەند جار بێزار ئەکرێی بە هۆڕین لێدانەکان؟ ئایا تۆی هاوڵاتی تا چەند بێزاری بەدەنگی هۆڕین لێدانی ئۆتۆمبیلەکان؟ ئێمە هیوادارین وەڵامی هاوڵاتیان و شۆفێران بەو جۆرە بێت کە کەمترین هۆڕین لێ بدرێ و کەمترین بێزاری دەرببڕن. ئێوە بینەرمان بن، ڕاستیەکان لە پەیامی تۆوە بۆ ئێوە دەگوازینەوە. هۆڕن نەکراوە خەڵکی ئیزعاجکەی پێی. هۆڕن لە کاتێکی زۆر زۆر زەرور نەبێ بەکاری مەهێنە. دیارە ئەوە دیاردەیەکی جوان نییە، دیاردەیەکی شارستانی نییە. هۆڕن بۆ ئەوەیە تۆ ئاگادارکردنەوەی بەرامبەر بۆ نەفرەت نییە. زۆر هۆڕنە بۆ لێ ئیزعاجە بی ئەترسی وازانی زۆر لێ نزیک. کە ئەچێتە ماڵانەوە دوای خواحافیزیەکەش کە تەوقە لەگەڵ کابراکە خواحافیزی لێکا هۆڕنێکی بۆ لێ و ئینجا ئەڵێ خواحافیز. ئەو ئیشەکەی خۆی تەحەمولی ئەوەی ناکا کە برادەرەکەی هەر خوا خۆیەتی ئەو سەری نەکا ئەم سەری کا. دژی هۆڕینم، هۆڕین هەر بەکارهێنانی جوان نییە. خەڵک مەزاجی تەواو نییە، خەڵک مووچە وەرناگرێ، خەڵک بێتاقەتە، خەڵک ئیزعاج، ئەوە فەرموو ئێستا لە دوا هۆڕین لێیە تەحەمولی ئەوەی نییە. سەلام کردنێکی بەسیت ئەوەی ناوێت دووسێ هۆڕین بەیەکەوە لێ بەیت و خەڵک ئیزعاج کەیت و شتێکی زۆر ناشرینە. چی چەند هۆڕین لێیت؟ وەڵایی ڕۆژی هۆڕین بەبێ زین کەوتووە. چەند؟ وەڵایی هەڵببڕی با. هۆڕین لێیان ئاخر بەپێی ئیستیحام و خەڵک و سایەق و. باشە تۆ وەکو خۆت هۆڕین لێدان بێزارە ناکات؟ با بێزار دەکات، ناخۆشە، شتێکی باش نییە هۆڕین لێیان، خۆش نییە هەر بۆ خەڵک و دەوروبەر. ئەی لە دوا قەت بێزار کراویت هۆڕێنە بۆ لێبەن؟ بەڵێ سەد جار فول و وەڕین و ترساقی ناشیشمان زۆرە لەم وڵاتەیە. ڕۆژانە چەند هۆڕین لێ ئەدەی؟ من دژی هۆڕینم، هۆڕین هەر بەکارهێنانی جوان نییە. خەڵک مەزاجی تەواو نییە، خەڵک مووچە وەرناگرێ، خەڵک بێتاقەتە، خەڵک ئیزعاج، ئەوە فەرموو ئێستا لە دوا هۆڕین لێیە تەحەمولی ئەوەی نییە. باشە لە دوا قەت بێزار کراوی؟ زۆر. ئەوەنەی دابەزی بۆ خەڵک لەسەر هۆڕین؟ بەڵێ دابەزیوم بۆی. وتومە عەیبە یەعنی باشە من وەستاوم سیارەکەم کوژاوەتەوە ئیش ناکە هۆڕین بۆچی لێیت یەعنی دابەزە بزانم کێشەکەم چییە. هۆکاری هۆڕین لێدان و تەحەمولەکردنی خەڵک چییە؟ هەموو لە شەرقی ئەوسەتا بە تایبەتی گەلی کورد عەسابی زۆر گەرمە دایم خوێنیان گەرمە تووڕەن بە زۆر تووڕەن یعنی ئەوە نییە بڕۆ وڵاتانی کە لە ئێرانە زۆر وەڕین زۆر بەکەمی لێدرێ عەیبە یعنی شتێکی جوان نییە. جەنابت ڕۆژانە چەند هۆڕین لێی؟ من وەڵاهی بەپێی پێویست. ئەتە گە پێویست کا هۆڕن لێ مەگە پێویستیش نەکا ئەتیادی. ئەگەر ئۆتۆمبێل لە پێش تۆ بێت هۆڕینی بۆ لێی؟ نا ئەگە پێویست نەکا بۆچی هۆڕنی بۆ لێ بێ؟ بەس ئەگە پێویستیش کا لە حاڵەتی زەروری ئەتیادی. ئەگەر لە دوا هۆڕێنی بۆ لێ بدرێ بێزار نابیت؟ بارەوەلا بێزاری. قەت هۆڕین لێیت؟ ڕۆژی چەند هۆڕین لێیت؟ زۆر بەکەمی. بێزار نین بە هۆڕ لێدانەکە کەسە لە دوا بێزارەکە؟ چۆن بێزار نابی؟ بێزاران کەی لە دواوە؟ ئەگە خاوە خاو بڕۆیان لە بەلاش بۆستی ئەی چۆن بێزارە بی تۆش بێزارە بی ئەویش بێزارە بی. ڕۆژی چەند هۆڕین لێ ئەدەی بەس ڕاستگۆیانە؟ دیقە هەبێ سەیارە ئەمە لەوانەیە بڵێم دەستم مەگەر بەری بکەی نا هۆڕین لێ نامەر عەیبە. باشە ڕات چیە بەرامبەر بۆ کەسانەی کە پەنجان لەسەر هۆڕێنەکە دائەگرن و خەڵک ئیزعاجە؟ ئەو هۆڕینە دانراوە بۆ کاتێکی پێویست کە کە یەکێک ئاگای لە خۆی نەبێ یا تۆزێ تۆ وریای کەیتەوە بە زەوی بە شێوەیەکی تۆزێ جوان و ڕێک و پێک کە تۆ بتوانی یارمەتیشی بەی. باشە قەت بێزار کراوی لە دواوە بە هۆڕێن لێیان؟ ئەرە وەڵا وەڵای جاری وایە یعنی وا بێزار کراوم یعنی زۆر خەریک بووە بگاتەوەی دابەزم بۆی. ڕۆژانە نیو سەعات سەیارە بەدەستەوە بم چکە بەیانیان سەعات تەقریبی 4:30 بۆ 5ی بەیانی ئەمە سەر کار ئەم کاتانەژە ڕۆمەوە بۆ ماڵە بۆ ئیسراحەت. لەو نیو سەعاتە لەو کاتژمێرەیە کە تۆ ئۆتۆمبیل لێ ئەخوڕی هۆڕین لێ ئەدەی؟ احتیمالی جارێک تا دوو جار. وەڵایی لەوانەیە بڵێم زۆر. زۆر چەند ئەچێتە 20 دانێک؟ نا ئیسا واش نا دوان سیان چوار. ئەی زۆرە کوڕی باشە. ئێ تر ڕەخ ڕۆژ کەوتێتە جاری وایە. باشە بۆچی هۆڕین لێ ئەدەیت؟ هۆکاری هۆڕین لێدانەکەو چییە؟ وەڵای کوردی ئێمە فێرە هەمووی. بە هۆ دەستی بە هۆڕنە لە لێ هاتوو. حازر بەدەستەوە بە ئاسانێ بەدەستەوە. بەدەست ئەگە هۆڕن نەبێت لەوانەیە بڵێم کەس سایەقی بۆ ناکرێت. بە هۆڕین لێدانی ئۆتۆمبیل بێزاریت ئیزعاجەکە. وەڵای ناخۆشی شتی ئیزعاجە بێ مەعنایە زۆر ناخۆش تەوان شتێکی حەزاری نییە شتی شتی ناشرینە جوان نییە باش نییە. باشە هۆکارەکەی بۆ چی ئەگێڕیتەوە؟ دواکەوتن تەخەلوف شتێکی باش نییە هۆرن بۆ حەیوان بۆ حەیوانات باشە بۆ شتێکی وا جای خەتەر بێ وەلا هۆرن شتێکی جوان نییە. وەڵایی حەزم لە هۆڕین نییە مەگەر لە حاڵەتی زەروریە پێویستە لێی بەس ئەگەر زەرور نەبێ خۆش نییە لێی بێ. قەت بێزار کراوی لەلایەن خەڵکەوە بۆ نمونە ئاوا تۆ بە شەقامێکە ئەڕۆیت لە دواوە پەنجەرە سەوڕێنەکە ڕاگرتووە هۆڕین لێ قەت بێزار بووی پێی؟ وەڵایی پێی بێزار بووم بەڵێ. لێ خوڕیوە بە هۆڕین لێ بێ؟ بەڵێ پێشمە بەس لە حاڵەتێکی زەروریە بۆ نمونە مناڵێ بێتە بەردەمی یان شتێک یا بۆ نمونە سیارێ درگاکەی بکاتەوە لەو حاڵەتەیە لێ ماوە بەس بۆ کاتی کە نەوەڵا بۆ خۆشی لێ نایەم. زۆر ناخۆشە هۆڕنیان هۆڕن بۆ نەکراوە خەڵک هەموو خەڵک ئیزعاجکە هۆڕن کراوە بۆ کاتێکی خۆی ئەو خەڵکی کە سەر جادار لەوانەیە مێشکی لای خۆی نەبێ خەڵک مرتاح نییە لە بڕا هۆرنێکی بۆ لێ هەیە نەخۆشە هەیە نەخۆشی دڵێتی هەیە نەخۆشی تری لەگەڵە زۆر شتێکی ناشرینە بەڕاستی. قەت وا لێ کراوی کە ئەوەنە تووڕەوی بچی بەگژ خەڵکە؟ نا نا نەبووە شتی وام نەکردووە. باشە. هادی ئەمش بۆ شارە هەم تۆزێ ئۆتۆمبیلە پێیە؟ بەڵێ خۆم سیارەم پێیە. تا چەند بەکارین ڕۆژانە چەند هۆڕین لێ ئەی؟ وەڵای هەنێ حاڵەت دێ سەر سوچە تۆ یا خود مناڵێک لەبەر دەمتایە پێش بە 4 5 مەتر پێشەوە هۆڕنێکی بۆ لێ ببووی کە دوور بی لێیت بە شەرتێ دوور بی نەشڵەژێ مناڵەکە. گەورە بێ بچوک بێ بۆی نەشڵەژێ مناڵەکە یا گەورەکە نەشڵەژێ ئەتیادیە هۆڕنێک نەک بۆ هۆڕنی ئیزعاجێکی یا خەڵک چواردەورەکەی خۆت ئیزعاجکەی ئەمە شتێکی جوان نییە. هۆڕینێک هەیە پێوترێ هۆڕینی هەوایی زۆر جار لە تەکسی و لە پاسەکان ئەبەسرێت پێت وایە هۆکاری ئەم هۆڕینە هەواییە و یاخود زۆری بەکارهێنانی چی لە پشتەوە بۆ بۆچی ئەگەڕێتەوە؟ ئەو هۆڕنە هەوایانە خۆی یەکەم بۆ تەکسی نابێ بۆ قەمەری بچوک نابێ بۆ سیارێکی گەورە ئەگەر داینێ بۆ ڕێیەکی دوورە ئەویش سیارە گەورەکان خاصە نەوانی کە باریان پێیە بۆ ڕێگایکی دوور ئەوە جیاوازە بەس بۆ ناو شار شتی وا زۆر جوان نییە لای بەڕێی من. هەندێک جار. ئۆتۆمبیلە پێیە؟ بەڵێ. قەت نەبیتەوە هۆی بێزارکردنی خەڵک؟ حەزم نەکردووە. باشە پێت وایە هۆکار چییە وا کەسانێک هەن هۆڕین زۆر بەکاردێنن ئەبنە هۆی بێزارکردنی خەڵک چ هۆکارێکی لە پشتەوەیە؟ وەڵاهی بڵێم چی هەندێک جار ئەو کەسە لەوانەیە خۆی پێشتر بێزار کرابێ هەندێک جار تووڕە ناوی بە هۆڕین لیان کەسێک هۆڕێنێ بۆ لێ با ئیزعاجەکات لەگەڵ وەزعەکە هەڵهاتووی ئەمری واقع شەردە ئەتوانی ئەتوانی گۆڕین دەستی تای بەدەست زڵفەکە هەر کەسێکمان دواند بە هۆڕینیان بێزارن لە کاتێکیشا خۆیان ئۆتۆمبیلیان پێیە ئەی باشە کێن ئەو کەسانەی کە هۆڕین لێ ئەدەن ئایا تۆ بڵێ ئەمانە هۆڕین لێ نەدەن ئایا تۆ بڵێ ئەو کەسانەی کە هۆڕین لێ ئەدەن هێشتا نەمان دۆزبێتنەوە تۆ بڵێ هۆڕن لێیان چ چێژێکی تیاابێ بۆ ئەو کەسە هەر کەسێکیش ئەدوێنی دەڵێ من هۆڕین لێ نادەم بێزاری ژەکرێم ئێمە ژەگەڕێن با بزانین کێنە و کەسانە و چ تام و چێژێک لە هۆڕین لێیان نەبینن بینەرمە بن. ئەوەندەی تۆ ڕۆژان لێرەدا بیت ئۆتۆمبیلێکی زۆر بێرەدا دێت هۆڕێنێکی ئێجگار زۆر لێ ئەدرێت تا چەند ئەبێتە هۆی بێزارکردنی تۆ؟ وەڵا زۆر بە تایبەتی تەکسیەکان بەس هۆڕین زۆر لێ بەس تەکسی بەڵێ لەنێوانەی تر زۆر باشترە. باشە پێت وایە هۆکارەکەی چی بێت؟ وەڵای هۆکارەکەی کەم تەحاملیە بێزاری خەڵکەکەیە. ئەکرێ بێزاربوونی خۆم کە زۆر لەناو شارا خولێت و کاسپی نییە و ئیشی نییە. باشە ئەمە پاساوە بۆ ئەوەی کە من هەر کاتێ بێزار بووم لەسەر حسابی خەڵکی تر خەڵک بێزار کەم؟ نا لە وڵاتەکەی ئێمە وایە لەناو خۆی بێ هەر نەبێ. ئۆتۆمبیلە پێیە؟ زۆر بە دەگمەن. کەسێ بێزار نەکردووە؟ قەت نەڵێم لەگەڵ جەنابتان. وەڵا زۆر ئیزعاجم بێتاقەتە بم پێی بەڕاستی. قەت بووە ئەوەندە توڕەبی دابەزی بۆ بۆ ئۆتۆمبیلەکە دوای خۆت؟ نا شتی وا نەبوو نابێت. خۆت ئۆتۆمبیلە پێیە؟ بەڵێ. خەڵکی بێزار نەکردووە؟ نا گومان نابم. ڕۆژانە چەند هۆڕین لێ ئەدەی؟ وەڵا نازانم بەڵام زۆر بە کەمی مەگە زۆر ناچار بووم. جەنابت تا چەند بە هۆڕین لێدانی ئۆتۆمبیل بێزاری بێزارە ئەکات؟ وەڵایی شتێکی ناخۆشە بەڕاستی بێتاقەتەیەکە جای وایە. هیچ سەبەبێک نییە. سەلام کردنێکی بەسیت ئەوەی ناوێست دوسێ هۆڕن بەیەکەوە لێبیت و خەڵک ئیزعاج کەیت و شتێکی زۆر ناشرینە. باشە تۆ ئۆتەمبێلە پێیە؟ تەبعەن بەڵێ. ڕۆژانە چەند هۆڕین لێ ئەدەی ڕاشکاوانە پێم بڵێ؟ وەڵی هەندێک جار ناعیلاجی یعنی پێویستەکە یعنی کەسی بەرامبەر ئاگادار کەیتەوە لەوانەیە ئەگەر هۆڕنەکە لێ نەیت شتێکی لێ دروست ببێ ناچاری لەو کاتەیە هۆڕن لێ بەی ئەوە شتێک حاڵەتێکە مەجبوریە. قەت بووە ڕۆژ لە ڕۆژان لە دواوە ئۆتۆمبیلەکەی دوای خۆت ئەوەنە بێزارە بکات بۆی دابەزی تووشی دەمەقڕەبی تووشی تووڕەبوون بی لەگەڵی؟ نا ئەوە نەبوو خۆم بە تەبیعەت کەسێکم ئەعسابم سادە بەڵام زۆر جار ئیزعاج دەکا بڵێن تۆ اعتیادی جادی خۆت شەستە هەفتایش هەڵۆیت ئەو لە دواوەی ئیزعاجێکا فولی بۆ لێ هۆڕنێ بۆ لێ مەجبوری لابەیت. زەرور نەبێ مەفروز نییە هۆڕین لێ بدرێ. بێزار کراوی قەت؟ نەوەڵا خۆشم هەر زۆر بە کەمی هۆڕین لێم. ئۆتۆمبیلە پێیە؟ ڕۆژانە ئەگەر ڕاشکاوانە پێم بڵێ چەند هۆڕین لێی؟ وەڵا گەر زۆر زۆر زەرور بم ئەگەر بێمە دەرەوە دوو جار ئەیش زۆر زەرور بێ. خانمێک پێت وایە زیاتر هۆڕین لێدانەکان پیاوانن یان خانمانە؟ وەڵا زیاتر پیاوە. هۆکاریان بۆچی ئەگێڕیتەوە کە هۆڕین زۆر لێ بدرێ؟ وەڵا نازانم وەڵا نازانم ببوورە تر هەر یەکە کەوتۆتەوە سەر خۆی. باشە زۆرێک لە خانمان گلەی ئەوەیان هەیە ئەڵێ کاتێک کە ئەزانن ئۆتۆمبیلەکەی پێش خۆیان ئافرەتێکە ژنێکە کچێکە هەر کەسێکە بۆ نمرا ئەڵێ ئەڵێ هۆکارەکە ئەوەیە کە بێزارمانەکەن. وەڵا زیاتر هەر چاوەڕێی تۆ ناکەن هیچ ئەوە چاوەڕێی ئافرەت هەر ناکەن کە لێ قوڕی ئیتر بە پەلەش ئەگەر بتەوێ بڕۆی هۆڕینی لێن و بەلاتاڕۆن و هیچی تر. بەڵێ من زۆر کات وەستاوم بێزار بێت سیارەکە بێ تاقەتی کردوم لە دوامەوە کە وەرنی بۆ لیام بە زۆر احتیاطی وەستاویشم قەناعەت کە جاری وا دوو دقە سێ دقە چوار دقە وەستاوم زۆر احتیاطی تا ئەو سیارەی بەردەم ڕۆشتووە هیچ بێزاریشم نەکردووە. باشە هۆکاری زۆری هۆڕین لێدان بۆچی ئەگێڕی؟ یا هۆکارەکەی وەڵای بڵێم هۆکاری چییە؟ هۆکاری تا بێت ئەو بێتاقە دەبێت کە زۆر هۆڕنی بۆ لێدەن. باشە کورد بۆ ئەوەندە زوو بێزار ئەبێت هۆکار چییە؟ وەڵای بڵێم چییە؟ هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی مەعیشەت کەم و باشە زۆرێک لە خەڵکی گلەی ئەوەیان هەیە ئەڵێن هۆڕینی هەوایی بەکاردێت ئەو ئەوانەی کە دەنگیان گەورەیە بە تایبەتی ئەوانەی کە هی ئۆتۆمبیلی گەورەن لە سیارەی بچووک ئەبەسرێت ئەمە بێزارێکی زیادە دروست ئەکات باشە چێژی ئەمە لە چیدا بە قەناعەتی تۆ؟ وەڵا چێژی هیچ شتێکی هیچ خۆ بەس مەقسەد شخصی و کەسە خۆیەتی ناوە قەناعەت کە لە دوام هۆڕین لێدا قەناعەت کە ئەو نەترسام لە ئەقڵا نەبوو خۆم. بێزاریان کردوی تا ئێستا؟ ئەرە وەڵا. باشە جەناب ئۆتۆمبیلە پێ نییە؟ بەڵێ پێم. قەت هۆڕین لێ نایی؟ بەخوا مەگەر یعنی بە دەگمەن زۆر زۆر زەڕوری بێ ئەنا هۆڕن زۆر عیب ئەوە چییە وڵی وەختی وایە کۆڕنێ بۆ لێن یەک گەزدا ئەچڵەکیت. ڕاست ئەمە گلەی زۆرێک لە خەڵک ئەڵێ هیوا هەیە نەخۆشی شەکرەی هەیە هیوای نەخۆشی دڵی هەیە لەو کاتەی هۆڕنە لێن کەسەکە ڕائەچڵەکێ لەوانەیە تووشی کۆمەڵی حاڵەت بێت. نیو ڕاچڵەکێ. باش ئەمە بۆچی ئەگێڕیتەوە ئەم هۆڕین لێدانە و بەو شێوەیە هۆڕین لێ ئەدەن؟ وەڵی بڵێم چی یعنی ناینی خەڵکە بەڕاستی تێنەگەشتنی خەڵکە باشە ئەنا من خۆم دوانزە سیانزە ساڵە سیارم پێ وازان دوانزە سیانزە جار هۆڕنم لێنەیەوە. گلەی ئەوە ئەکرێ ئەڵێن زۆر جار خانمان گلەی واکەن ئەڵێن پیاوان کە ئەزانن ئێمە ئێمە ئێمەیش پێش ئەوان ئافرەتین ئیستغلالی وەزعەکەن و زیاتر هۆڕنی مالی بۆ لێدەن. هۆڕنێ بۆ لێن بەڵێ بەزانێ بۆ ئەترسی یان بڵینەوە نیە ئەدێ ئەو پێشکێ نازانێ ئێمە لەوان بە قوترێکی سپاس بۆ ئێوەش. بە تایبەتی لە لە شوێنە گشتیەکانە زۆر یانی ئینسان پێی ئیزعاجە بێت ئەگەر شوێنەکە نەشیاو بێت. خۆت ئۆتۆمبیلە پێیە؟ بەڵێ. تا چەند هۆڕین لێ ئەدەی ڕۆژانە چەند هۆڕین لێ ئەدەی؟ زۆر زۆر پێویست نەکات ینی شوێنێک زۆر زەرور نەبێت پێویست نەکات هۆڕن لێ نایەم. ئەی باشە ئەمە هۆکاری هۆڕی لێدانی لێدان لەلایەن هەندێک شۆفێرەوە کە بە شێوەیەکی زۆر بەکاری دێنن هۆکارەکە بۆ چی گەڕێتەوە؟ هۆکارەکە پێویستە ینی هەر کە هەر یەکێک لە ئێمە هۆشیاری شۆفر لە خدممان هەبێت بۆی کە لە شوێنی لە جێگای خۆیان لە کاتی پێویستە هۆڕن لێ بدرێت لاوانە هەندێک کەس کە ئەو هەندێک کەس ئەو هۆشیاری نەبێت ئەوەی کە لە شوێنی ناپێویستە هۆڕنەکە لێدات. تا چەند بە هۆڕین لێدانی ئۆتۆمبیل بێزاریت؟ خۆی هۆڕین لێدان شتێکی ئیزعاجە تەبان بەڵام هەندێک حاڵەتیش هەیە بۆ بەکارهێنانی دروستە واجبە بەڵام خۆی زیاتر بەکار نێنرێ باشترە چونکە هۆرین لیان ئیزعاجکەرەیە بەڵێ. بێزار کراویت لەلایەن خەڵکەوە بە هۆڕینەکان بۆ نە تۆ ئالێرا وەستاوی لەسەر ئەم شەقامە سەرەکیە هەو یعنی جار بووە تۆ بێزار ئەو نە بێزار کرێ کە شوێنەکە بەجێ بێڵی؟ وەکو جێهێشتن نەخێر بەڵام بێزارەکرێی تەبعەن جاری وایە هەر کابرا خۆی بڵێن جەوێکی هەیە لەناو سەیارەکەیا دەسەنە بە هۆرنەکەیا بە شێوەیەکی زۆر زۆر ناشرین یعنی درێژخایەن ئیتر بەڵێ بێزارکەرێ. بەداخەوە زۆر جار هۆڕین لێدان گەشتەتە ئاستێکی وا کە خەڵکی ئەچێتە بەردرگای ماڵێک یان بۆ نمونە ئەچێتە بەردرگای ماڵی خۆیان بۆ ئەوەی درگای گەراجەکەی بۆ بکەنەوە دەست ئەکا بە هۆڕین لێیان و چەند هۆڕینێک لەسەرێک لێدا تا ماڵ و مناڵەکەی ئایا لە خەوە خەبەریانە بێتەوە ئایا لە حەوشەی دواون تا دێنە پێشەوە و ئەگەنە درگاکە ئەم پەنجەی لەسەر هۆڕنەکەی لانابات حاڵەتێکی تر ئەوەیە کە کاتێ لە میوانداری بەدەست تەوقە ئەکات و خواحافیزی ئەکات دواتریش یەک دوو هۆڕین لێیە بۆ خواحافیزی. حاڵەتێکی تریش ئەمەیە کە زۆر جار ئەیەوێت شتێک گەیەنێتە دەستی کەسێکی کە یاخود بۆنە بۆ سڵاوکردن وازەنە سڵاوکردن بە هۆڕین لیانە لە بازاڕە چە هۆڕینێک لەسەرێک لێ ئەدات ئەمە سڵاو بە خەڵکە گەیەنێت. ئێمە هیوادارین ئەم دیاردەیە بنەبڕ بکرێت و خەڵکی خۆیان لێ پارێزن. بڵێم چی زۆر زۆر هۆڕی لێدەی زۆر یانە زۆرەکەەوەیە زەرورە ناچارەبی باشە هۆکاری چییە؟ هۆکاری ئاگادارکردنەوەیە باشە پێت وانە خەڵک بێزار بێ لە هۆڕینانەی تۆ بەرەو ئەوانەی من دەیتر ناچارە بی لێوەتە لە دوا برادەرە تحملی لە هۆڕین بۆ مە لێیە دەیترەوەی ئاگادارمانەکاتەوەڵێ بڕۆی ئەی قەت لە دوا بێزار کراویت ئەرەوەڵا ناچار بێزارە بی چی بکەی. ئەگەر ڕاستگۆیانە پێم بڵێ ڕۆژی چەند هۆڕین لێ ئەی؟ وەڵای من زۆر کەم هۆڕن لێ مەگەر حاڵەتی وا دروست بێت بڵێن کەسەکە ئاگای لە خۆی نەبێ یان ئیتر لە پێشتەوە جاری وایە ساکە ناڕوە هیچ شتێکی لە پێشەوە نییە مۆبایلەکەی گرتۆ بە گوێیەوە تۆ مەجبوری هۆڕنێکی بۆ لێ ئاگاداری کەی تۆ ژینە هۆڕن زۆر بە کەمی لێ من. قەت بێزار کراوی لە دوای خۆتەوە؟ بەڵێ بە تاکید. دیارە ئەوە دیاردەیەکی جوان نییە دیاردەیەکی شارستانی نییە هۆڕن بۆ ئەوەیە تۆ ئاگاداکردنەوەی بەرامبەر بۆ نەفرەت نییە هۆڕن لێدان سلوبێکی جوان نییە سلوبێکی شارستانی نییە لە بەرە هۆڕن کەشێتەکە دروستی کردەوە بۆچی لە کاتی پراکتیکی ئاڵەن هۆڕێدان بەس کاتی زەروریە بۆ نیە تۆ خەڵکی سعاشکەی دیارە من چونکە مرۆڤێکی کە بێزارم بۆ ڕێدان هۆڕە لێدان دیاردێکی جوان نییە. من ئالیا وەستا من تۆ هۆڕێ نەکەی لیا بۆچی؟ وەڵی وتم بۆیە ئاگادار بی. پێت وابوو کە من لەویا بڕوێم دارم بڕوێم یعنی پێت وابوو نەڕۆ؟ نەوەڵا مەبەستمەوە نەبوو بەس وتم با ئاگادار بی من دەرەچم. ڕۆژی چەند هۆڕین لێی ڕاستگویانە لەگەڵم بدوێی؟ وەڵی زۆر بە کەمی لێیەم یعنی دیاردەیەکی زۆر زۆر ناشرینە. قەت بێزار کراوی لە دوای خۆتەوە بە هۆڕین لێیان؟ وەڵا هەر ئێستا حالەنە و تەکسی دوامەوە. هۆڕن لێدانێکی دەست پێ کردووە یان دیاردەی چاوەڕێی نەکرد تا نەفەرگە سەرکەوێت. چار چاوەڕێی نەکرد وتم با ئەو خوشکە وتی تۆزە بچۆ پێشتر دووەڕنی لێیەوە. تۆش چاوەڕێی منی نەکرد تا لەویا بڕۆم هۆڕنێک بۆ من لێیە. نەوەڵا وتم بۆیە ئاگادار بێەوە. هۆڕن نەکراوە خەڵکی ئیزعاجکەی پێی هۆڕن لە کاتێکی زۆر زۆر زەرور نەبێ بەکاری مێنە. دیارە ئەوە دیاردەیەکی جوان نییە دیاردەیەکی شارستانی نییە هۆڕن بۆ ئەوەیە تۆ ئاگادارکردنەوەی بەرامبەر بۆ نەفرەت نییە. زۆر هۆڕنە بۆ لێ ئیزعاجە بی ئەترسی وازانی زۆر لێ نزیک. کە ئەچێتە ماڵانەوە دوای خواحافیزیەکەش کە تەوقە لەگەڵ کابراکە خواحافیزی لێکا هۆڕینێکی بۆ لێ ئینجا ئەڵێ خواحافیز. ئەو ئیشەکەی خۆی تەحامولی ئەوەی ناکا کە برادەرەکەی هەر خوا خۆیەتی ئەو سەری نەکا ئەم سەری. دژی هۆڕینم، هۆڕین هەر بەکارهێنانی جوان نییە. خەڵک مەزاجی تەواو نییە، خەڵک مووچە وەرناگرێ، خەڵک بێتاقەتە، خەڵک ئیزعاج، ئەوە فەرموو ئێستا لە دوا هۆڕین نییە، تەحەمولی ئەوەی نییە. سەلام کردنێکی بەسیت ئەوەی ناوێت دووسێ هۆڕن بەیەکەوە لێ بێیت و خەڵک ئیزعاج کەیت و شتێکی زۆر ناشرینە. هۆڕین لێدان بۆچی ئەگێڕیتەوە؟ بۆ نائارامی کەسەکانە، بۆ توڕەیی کەسەکانە، بۆ کەم تەحامولی کەسەکانە. تۆزێ ئیمڕۆ خەڵک بەهۆی ئەم باری دارایی وینەوە تۆزێ خەڵک بێتاقەتە لەوانەیە بۆ ئەوە بگەڕێ. پێش دارایەکەش خەڵک هەر هۆڕین لێیە. وەڵا ئیتر ڕاستەکەی زۆر ڕاستە ئیتر کولتوورە وا فێر بوو. بەڵێ. ئیتر نازانم ئیتر ئەمریکا بە چی. بەڕێ. ئەمانەی دوامانەوە هێندە نائارامن هێندە کەم تەحامولن ئامادەیان تیانە تەنها نیو دەقە بۆستن تا بزانن لە پێشیانەوە چی دەگوزارێت چی ڕوودەدات 50 لە سەهۆڕەکان دائەگرن ئەبێت چێژی هۆڕین لەدان چی بێت ئایا تاکی کوردی هێندە بێکاتە لە بێکاتیانایەوە هۆڕین لێ ئەدەن و ئەیانەوێ بە کارەکانیان بگەن یاخود نەخێر ئەمە خویەکە و تەنها ڕاهاتوون لەسەر ئەوەی کە. هۆڕین لێ بدەن. ئێمە هیوادارین هۆڕین بۆ حاڵەتی زەڕوور و تایبەت لێ بدرێت، نەک هەر کاتێ پێی خۆش بوو هۆڕین لێ بدات. باشە هۆڕین لێیان بۆ چ حاڵەتێکە؟ لە چ حاڵەتێکا پێویستە هۆڕین لێ بدرێت؟ کەسەیە بڵێن لەو حاڵەتەیە ئاگاداری خۆی نییە. مەجبوری تۆ هۆڕین بۆ لێ چار نییە. قەت بێزار کراوی لە دواوە؟ زۆر جار. ئەی تووڕە نەبوویت؟ لەوەی کە بۆ نمونە خوا نەخوازە هەندێک جار خەڵک دابەزێ بۆ سێ ئۆتۆمبیلەکەی دوای خۆی بۆ نمونە هەندێک جار بیستومانە لەسەر فول لێدانێک خەڵک کەسێک کوژراوە. بە حەقەت بە حەقەت بە حەقەت. شتی وا زۆر بێگومان. باشە لە خۆی بێزارکردنی خەڵک بە هۆڕینەکانت. شتێکی ناخۆشە تەمام ئەوە قسەی لەسەر یعنی تۆ هۆڕن لێ شتێکی جوان نیە بەزەم کوردی ئێمە هەر فێری ئەوە. باشە ئەی کەس بێزاری کردووی لە دواوە تۆ بۆ نمە بۆ نەفرێک بۆستی کە تەکسیت پێیە یان بۆم لە ترافیکێک تۆزێ خاوبی کەس قەت ئیزعاج کرابیت؟ بە تاکی تۆ جاری وایە بۆ نەفەرەکە وەستاوی سەیرەکەی لە دواتەوە دەستەکات دەستخاتە سە هۆڕنەکە گە هۆڕنەکە نەبێ وازانیت تۆ ناڕ. باشە لەو کاتەیە هەستت بە توڕەبوون کردووە هەستت کردووە کە شتێکی جوان نیە. قەت لە سیارە دانەبەزی بۆ خەڵک لەسەر هۆڕین لیان؟ نا بەس پێم تۆ تومە تۆزە تەحەمولە هەبێت دەقەیەک یان 20 ثانیە شتێکی وا تا نەفەرەکان دابەزێ یان سەرەکەێتەوە. زۆر کەسیشمانەیە نەخۆشن نەخۆشی شەکریان هەیە نەخۆشی لەوانەیە دڵیان هەبێت لەو کاتێ هۆڕینە لێ ئەدرێت دڵە خورپەیەکی ڕەنگە توش بێت لەوانەیە خوا نەخوازە کار لەکا بترازێ و جەڵدەیە لێی بازانی. زۆر ڕاستە شتێکی وا هەیە زۆر باشە هەندێ هۆڕینمان هەیە بە تایبەتی شۆفێری تەکسی و سایەق پاس ئەیبەستن هۆڕینی هەواییە دەنگی ئێجگار گەورە و ئیزعاجە ئەمە بۆ چیە گێڕیتەوە چی لە پشتەمەوەیە؟ حەز یعنی شتێکی زۆر زۆر ناشرینە حەز زۆر زۆریش سەیرەکەی کەتە مەفرەزەوە دوگمەیەکی جیای بۆ داناوە ینی لەسەر هۆڕنەکە نییە کابرا سەیرەکەی ئەو هۆڕنە بووشە لە شتێکی جوان نییە ینی ئەو کەی بۆ سیارە هاتۆ تۆ تەکسی بۆ کەسابەتە پاس بۆ کەسابەتە نەبچی هۆڕنێکی هەوای سەر تەمەنۆ هەیە ینی هۆڕین لێدان زیاتر گەنجەکان بەکاری دێن یان بە تەمەنەکان؟ وەڵای لای ئێمە من ئەڵێم بە عامە بەس بە زۆری زۆری گەنجەکان ئەوە قسەی لەسەر نییە. زۆر کەس گلەی ئەوەیان هەیە بەتایبەتیوانی کە تەمەنێکیان ئەڵێ نەخۆشی شەکرەمان هەیە بۆ من نەخۆشی دڵمان هەیە لەو کاتێ هۆڕینە لێ ئەدەن ئاگامان لە خۆمان نییە بەتایبەتی هۆڕینە هەوایەکان لەوانەیە خورپەیە بە دڵمان بگات ئازارمان پێ بگەیەنێت. ئەساسی نییە باس ناکەن هیچ هۆڕین شتێکی باش نییە بۆ بۆ حیوانە بۆ شتێک بۆ حەزاری نییە. تۆ قەت بێزار کراوی؟ وەڵا خۆم هۆڕین لێ نام نازانم. قەستم ئەوەیە بۆ نمرە کەسی تر هۆڕین لێ بات تۆ بێزاری. ئیزعاجم کردووە هۆڕین لێ کەر سایە بۆشی بەسی هۆڕین لێ زۆر ناخۆشە بەڵێ. چی بۆ کەسانە ئەڵێ کە هۆڕین زۆر بەکاردێن بەتاتی ئەو هۆڕینانەی کە هەوایین و دەنگێکی ئێجگار گەورە و ئیزعاجیان هەیە. وەڵی بە ڕەئی من شتێکی باش نییە هۆڕین لێ مەگە بۆ حاڵەتی زەروری نا خۆ هۆڕین بۆ خۆشی نەکراوە هەموو شتێک سوودی خۆی هەیە. باشە هۆڕین لیان هۆکارەکەی بۆ چیە گێڕیتەوە؟ وەڵا یەکەوێتەوە سەر ئەو کەسە خۆی ئەبێ لە حاڵەتی زەرورییا لێ بێ بەس ئەتوانێ هەموو کاتێکیش لێ بێ بەس هەموو کاتێک زەرور نییە. چی بەو کەسانە ئەڵێ کە بەردەوام هۆڕین لێ ئەدەن؟ وەڵاهی بەو کەسان دایم ئەڵێم با خۆیان فام کەنەوە هۆڕن نەکراوە خەڵکی ئیزعاجکەی پێی هۆڕن لە کاتێکی زۆر زۆر زەرور نەبێ بەکاری مێنە. باشە چی بەو کەسانە ئەڵێی کە ئەبنە هۆی بێزارکردنی خەڵک بە هۆڕینەکانیان؟ وەڵاهی پێوتنەکە هیچ تەئسیرێ ناکا چونکە مێشکێتی ئیتر کە ساف نەبێ ئیتر تا بەیانی قسەی بۆ بکەی دەوری نیە خۆی ئەبێ تەحەمولی ئەو وەزعە بکا کە هاتیتە ناو شار کە سەیاقیت کرد ئەبێ تەحەمولی هەموو وەزعێ بکەی خەڵکی خراپی تیا خەڵکی چاکی تیا خەڵکی عەسەبی تایە. هەندێک لە شۆفێری تەکسیەکان گلەیی ئەوەیان هەیە کاتی ئێمە بۆ نەفەرێک ئەوەستین چاوەڕێی ئەوە ناکەن تا نەفەرەکە سەرەکەوێت لە دوا بە هۆڕ خۆیەتی نا کەسی تر نییە من سیارێکی خصوصیم پێزانمەوە تەکسیە نەفەر سەرەکە نەفەر دابەزێن بەس تەکسیەکەی برادری خۆی هاوپیشەکەی خۆی تەحاملی ئەوەی ناکا کە برادەرەکەی هەر خوا خۆیەتی ئەو سەری نەخا ئەم سەری خا ئەینا کەسی تر وەرە من و تۆ لێرە ئەوەستین بزانە کە خصوصیەک شتی واکە بەس تەکسیەکەی کە. چی بەو کەسانە ئەڵێ کە هۆڕنێکی زۆر لێ ئەدەن؟ بە تایبەتی هەندێک لە شۆفێر تەکسیەکان گلەی ئەویان هەیە ئەڵێ کاتێک کە ئەوەستین بۆ نەفەرێک لە دوا ئۆتۆمبیلەکەی دوای خۆم بێزارمان ئەکات چاوەڕێ ئەوە ناکات تا نەفەرەکە سەرەکەوێت. وەڵا ئینسان کە شۆفێر بوو پێویستە سەبری هەبێت ڕێکان ئیزدیحامە زۆر ناچار نەبن هۆرەن لێ بەکار نهێنن خۆ لە قاونی مروریشە هۆرەن زۆر نایە بەکار بێت تا زۆر بەگیر نێن یا زۆر زۆر نەبێ هۆرەن بەکار نێنن و تەحەمولی ئیزدیحام تەحەمولی بەرامبەریان بکەن و ئارام بگرن و سەبرگرتن هەموو شتێک باشترە. تۆ وەکو خانمێک تا چەند بێزاری بە هۆڕی لێدان؟ وەڵا زۆر ناخۆشە بە تایبەتی ئەگەر لە پڕ بێ و ئاگا لە خۆ نەبێ لەوانەیە بشترسی. گلەیی زۆرێک لە بەتەمەنەکان ئەڵێ ئێمە نەخۆشی شەکرەمان هەیە ئێمە نەخۆشی دڵمان هەیە جاری وایە ئەڕۆین مەشغوڵین خیاڵمان لای شتێکە لە پڕ هۆڕێنە لێ ئەدەن تووشی دڵە خورپە ئەبین ئەمە ئەمە گلەیی زۆرێک لە هاوڵاتیان و ئەو کەسانی بەتەمەنن باشە تۆ قەت بێزار نەکراوی؟ ڕاستەکەی وام نەکراوە بێتاکەم چکەم خۆشم سارە لێ ناخڕم بەڵام ناخۆشە هە بەتایەتی کاتی پەڕینەوە ئەوەم بەسەر هاتوو زۆر ناخۆشە کە زۆر هۆڕنە بۆ لێن ئیزعاجەبی و ئەترسی وازانی زۆر لێ نزیکە. باشە ئەمە بۆ چیە گێڕیتەوە هۆکار چیە لە پشت ئەمەوە؟ وەڵاهی ئەزانین چۆن ئێستا هەموومان خەڵکی هەمی داوامی هەیە و مەشغوڵە ئەنجا تەحەمولیش کەم بووە لەبەرەوەی کێشەکان زۆرن لەم ڕۆژگارەیە بۆ یەکێک لەو هۆکارانی کە تۆ ئەتوانی بڵین تووڕەی خۆت دەرببڕی بێت تەحەمولی خۆت دەربڕی ئەوەیە کە هۆڕن زۆر لێدرێن. باشە ئەمە پاساوە بۆ ئەوەی کە من فشارێکم لەسەر بێت لە ڕێگەی ئەوە کە بەرامبەرە لەسەر حسابی بەرامبەرەکەم خۆم خاڵی کەمەوە ئەمە پێت وایە ئەمە چارەسەر بێ ئەمە ڕاست بێ لەگەڵ یەکتریە؟ نەخێر ئەوە زیادکردنی ئەو فشارەیە کە لە کەسی بەرامبەریشا هەیە و لە خۆشتا هەیە بگرە لەوانە زۆر زار کێشەشت بۆ دروست کە. هەندێک کەس پێیان وایە هۆڕین لێدان جۆرێکە لەوەی کە ئەم کەسە فشارێکی دەروونی لەسەرە و ئەیەوێ خۆی خاڵی کاتەوە. ئێمەش دەپرسین ئایا تووڕەبوونی خۆت لەسەر حسابی خەڵکانی تر ئەبێ خاڵی بکەیتەوە؟ ئەتەوێ لەسەر حسابی خەڵکانی تر خۆ ئارام بکەیتەوە؟ ئایا ئەمە ڕاستە تۆ لەگەڵ خەڵکیدا دەیکەیت؟ ئایا بە ئازاردانی خەڵکی گرفتەکانی تۆ چارەسەرە بن؟ هۆکاری ئەمە بۆ چییە گێڕیتەوە لای تای کوردی ئایا حەزە یاخود بۆ نمونە لەسەر حسابی بەرامبەر ئەوێت چێژ وەرگێ؟ واللهی مۆزوعەکە بۆ سەقافەتە یعنی ڕۆشنبیری خەڵکە یعنی ئاستی ڕۆشنبیری خەڵک نەگەشتەوە ئاستی کە وەکو پێویست هەسێ بە ئیشەکانی خۆی بە ئیشی ڕۆژانەی بە لە ئینسان شخصیاتی ئینسان بڵین لە هەموو شتێکە ڕەنگدانەوەی هەیە سایق بێت بەو شێوە تعاملەکە دوکاندار بێ ئەو کەسە هەر بەو شێوە خراپە تعاملەکە یعنی لە هەموو شوێنەکە کەسایەتی خۆی ڕەنگدانەوەی لەسەر ئەو ئیشەی هەیە کە ئەیکات لەو کاتە کە سایەقە بەو شێوە تعاملەکە یعنی ئاسی ڕۆشنبیرەکەیە ئاسی ڕۆشنبیە و ئینسانە لاوازە بە تاکید ئەوەی مەوزوعەکە. پێت وایە هۆڕیلیان زیاتر ئافرەت بەکاری بێنێ یان پیاوان؟ خۆی بێ پیاوان زیاتر بەکارێنی ئافرەت زۆر بە کەمی هۆڕین لێداوە. زۆرێکیش لە خانمان گلەیی ئەوەیان هەیە دەڵێن کاتێک کە ئێمە لە دواوە ئۆتۆمبیلێکی با بڵێن پیاو ئەزانێت کە ئێمە ئافرەتین لە پێش ئەوەین ئیستغلالی وەزعەکە ئەیکا بە هۆڕین لێیان ئەمە بۆ چیە گێڕیتەوە؟ ئەوە بۆی کەم تەحەمولی و سایەقاکە هیچ شتێکی کە نییە ئەو تەحەمول ناکات لەسەرەوە کە ئایا ئافرەتە یا پیاوەکە زیاتر هینترە مەزبووترە لە قەزەی سایەقە وەک تا ئافرەتەکە ئافرەت ئافرەتەکە هینی کەمترە هینی کەمترە وەک لە پیاوەکە ئەرۆ شایان نییە بکوڵن سەر چاو خواتان لەگەڵ. نەبوویتە هۆی بێزاکردنی خەڵک بە هۆڕین لێیان؟ بڕوا ناکەم. لەو کاتانەی کە ئۆتۆمبیلێ پێ بووە ڕۆژانە چەند هۆڕنێ لێیاوە بە دیاری کراوی؟ خۆی ئەوە تەحدید ناکرێ ناتوانانی تەحدیدی کەی بەڵام بەڵێ هۆڕنم لێیاوە. خەڵکی بێزا کردووە؟ من هۆڕنم لێیاوە ئیتر بەس یعنی هەموو حاڵەتێک نا من برادەرێکم ببینم دەستنێم بە هۆڕنەکە دەستی لەسەر لانە بم بۆی جوابم باتەوە. هەندێک کەس وا زانێت سڵاوکردن بە هۆڕن لێیانە. نەخێر ئێستا هیواشەیە کە ئەچێتە ماڵانەوە دوای خواحافیزیەکەش کە تەوقە لەگەڵ کابراکە خواحافیزی لەکە هۆڕنێکی بۆ لیا ئینجا لە خواحافیز بەڵێ وێزارکەرێ و نابێ ئەو شتە خۆی جوان نییە. قەت بووە لە کاتێکا کە تۆ بە شەقامێک ئاڕۆی بە ڕێگەیەک ئاڕۆین خەیاڵە ڕۆشتە بەلای شتێکی ترا بەڵام هۆڕێنێکیان لێیەوە و تۆیان ڕاچڵەکاندووە خورپەیەک لە دڵدا دروست بووێ؟ بەڵێ زۆر کاتە بووە من بینیمە خۆشم نەبێت خەڵکی دەوروبەرم بینیوە یعنی ئسلوبێک گۆڕنی لێداوە ئەسڵان کەسە لەوانەیە تووشی جەڵدە بوو بێ هەر لە خەڵک تووڕە بووی لەسەر هۆڕین لیان بەڵێ تووڕە بووم وە لەوانەیە سەزنیشم کردبێ ئەوە کارێکی باش نییە تویکە یا دیاردەیەکی شارستانی نییە سلوبێکی جوان نییە ینی تۆ هۆڕێن بۆ نیە تۆ خەڵکی بێ سازکەی بەس باگەداکردنی ئۆتۆمبیلی بەرامبەر یا بۆ ئەوە نییە تۆ بەداخەوە سە باشە ساڵانی زوو لێرە کە زەماوەند دەبوو ئیتر شارێک سەعاجە بوو ینی ئەمە دیاردێکی باش نییە ینی بینیمە تۆ لە زۆر کاتی ئافریکە لێ دراوە شت لێ دراوە ئافریکا بۆ ئاگداکردنەوەی ئەو دۆ بەس مەسەلەی هۆڕێن لێدان بەبێ هۆ سلوبێکی جوان نییە. ئەم بەڕێزە شتێکی زۆر گرنگی بیرخستمەوە خستنەوە یادی مناڵی بەڵێ ڕاست دەکات کاتی سەردەمی مناڵی ئێمە بیرمان دێت کاتێکە بووکێکیان ئەبەر بە شارە. یەک قافڵە ئۆتۆمبیل بە دوایە ئەڕۆشت لە قافڵەی سەرۆک وەزیرانە چوو. هەر هەمووشیان هەموو شۆفێرەکان 50 لەسە هۆڕنەکە دائەگرت و بە چەپڵەڕێزان ئەڕۆشتن. ئەمە یەکێ بوو لەو دیاردانەی کە خەڵکی زۆر نیگەران و بێزارە کرد. ئەمە سوپاسی خواکەین کە ئەو حاڵەتە نەماوە ئێستا بووک بە شارا ناگێڕن بە هۆڕین لێیان. ئەگەر ببێت ئەو پەڕی ئۆتۆمبیلی بووک و زاوایە و یا ئۆتۆمبیلێکی بە دوادەوە بێت ئەویش بەبێ هۆڕین لێدان دەڕۆین. ئەمە یەکێ بوو لەو حاڵەتانەی کە بنەبن کرد بنەبڕ کرا. ئێمە هیوادارین ئەمەی کەشیان هۆڕین لێدانی زۆر بنەبڕ بکرێت وەکو ئەوەی سەردەمی زوو کە لەگەڵ بووکە خەڵک هۆڕینی لێ ئەدا هیواداری ئەمەش بنەبڕ بکرێت بۆی خەڵک بێزار نەکات. قەت خەڵکە بێزار نەکردوە؟ وەڵی بێزار قەتحی. ڕۆژانە چەند هۆڕین لێ ئەدەی؟ وەڵی لێ ئەدرێت ناڵم لێ نادەم بەس لێ ئەدرێت بەس بڵێم چ کات لێ درێت مەگە ئیدز کەسێک بێت سەر ڕێگەوە حال نانەچێت چی لێ بکەیت مەسەن ئەگە هۆڕن لێندەی خۆ بەخوا بەکەڵ نایە هۆڕن لێدان بۆ ئینسان بەکار نهاتوە تا ئێستا لێ بدرێت. بێزار کراوی لە کاتی هەڵگرتنی نەفەرێکە. زۆر زۆر ئەرەوەڵا. بۆچی ئەگەڕیتەوە زۆڕی هۆڕین لێدان؟ وڵی کورد بە عام کەم تەحەمولە یعنی دقەیە بۆسە کابرا جاری وایە سیارەکەی ئیش ناکە لە دوایکەم بە هۆڕین لیانە کار دابەزێ لە کاکە سیارەکەم ئیش ناکە ئەی معقولە دقەیە تەحەمول نەکەیت. هۆرن نەکراوە خەڵکی ئیزعاجکەی پێی هۆرن لە کاتێکی زۆر زۆر زەرور نەبێ بەکاری مێنە. دیارە ئەوە دیاردەیەکی جوان نییە دیاردەیەکی شارستانی نییە هۆڕن بۆ ئەوەیە تۆ ئاگادارکردنەوەی بەرامبەر بۆ نەفەرات نییە. زۆر هۆڕنە بۆ لێ ئیزعاجە بی ئەترسی وازانی زۆر لێ نزیک. کە ماڵانەوە دوای خواحافیزیەکەش کە تەوقە لەگەڵ کابراکە خواحافیزی لێکا هۆڕنێکی بۆ لێ ئینجا خواحافیز. ئەو ئیشەکەی خۆی تەحامولی ئەوەی ناکات کە برادەرەکەی هەر خوا خۆیەتی ئەو سەری نەکا ئەم سەری. دژی هۆڕینم، هۆڕین هەر بەکارهێنانی جوان نییە، خەڵک مەزاجی تەواو نییە، خەڵک مووچە وەرناگرێ، خەڵک بێتاقەتە، خەڵک ئیزعاج، ئەوە فەرموو ئێستا لە دوا هۆڕین نییە، تەحەمولی ئەوەی نییە. سەلام کردنێکی بەسیت ئەوەی ناوێت دووسێ هۆڕین بەیەکەوە لێبیت و خەڵک ئیزعاج کەیت و شتێکی زۆر ناشرینە. بەداخەوە پەیامی زۆرێک لە هاوڵاتیان بەو جۆرە بوو کە بەڵێ ڕۆژانە هۆڕێنێکی زۆر لە نێو ئەم شارەدا لێ ئەدرێ و ئەبنە هۆی بێزارکردنی خەڵک. زۆرێک لە شۆفێرەکانیش دەڵێن بە تایبەتی ئەو شۆفێرانەی کە تەکسین کاتێک کە نەفەرێک لەگەڵمانە سەر ئەکەوێت ئەوەی دوای خۆمان چاوەڕێمان ناکات تا نەفەرەکە سەر ئەکەوێت بە هۆڕین لێدانی بێزارمان ئەکەن. ئێمە هیوادارین تاکی کۆمەڵگەی کوردی بگەنە ئەو ئاستەی کە هۆڕین لێیان تەنها بۆ حاڵەتی زەڕوری لێ بدرێت نەک بۆ هەر کاتێک میزاجی گرتی هۆڕین لێ بدات. ئێمە هیوادارین شۆفێرە بەڕێزەکان بە هۆڕین لێدان نەبنە هۆی بێزارکردنی خەڵک. بە تایبەتی گلەیی خانمان ئەوەیە کە دەڵێن شۆفێرە پیاوەکان ئێمە بێزارەکەن. ئێمە هیوادارین هیچ کەسێک ئۆتۆمبێل و هۆڕین ئۆتۆمبێل بۆ کاری خراپ و بۆ بێزارکردنی خەڵک بەکار نەیەنێت بەڵکو لە حاڵەتی زەڕوریدا نەبێت. پەیامی ئەم جارەمان کۆتایی هات تا پەیامێکی تر بەختەوەر و ئاسوودە بن. Thank you.